لدوای دروزبوونی قیرانی دارایو کیشو ناکوکی سیاسی دکرا رخراوکان کوملگای مدنی و رخراونه حکومیکان هلوستو چالاکی زیاتریان هبوایو فشاری زیاتریان لسر حکومت دروز بکردایا بلام اوان لونیوان ددا بيدنگیان هل بجاردوا بدا خوال روی بشار کردنوی کوملگاوا که او ماوی دو سالاب قیران بردوام تأثیراتی که زوری کرده دو سر رخراوکانا و وای لیهاتو رخراوکان لیشو کار خوان وستاونو پیستو کارو چالاکی رخراوکان براستی وەکو من نەماوە زۆر کەم ماوە دەگمەن ناوبەناو کار و چالاکیەک هەیە بەڵام لە ڕووە شارکردنەوە ئەم ڕێکخراوانە ئەو ماوەی دوو ساڵە نەیانتوانیوە هیچ ڕۆڵی کاریگەریکی خۆیان ببینێ ئەش بۆ قەیرانە دارایی کە ئەگەڕێتەوە کە دروستکراوە لەم وڵاتی ئێمە قەیرانە دارایەکان بەڕاستی کاریگەری زۆری لەسەر ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی هەندی ڕێکخراو بیناکانیان داخست و هەندی ڕێکخراو کارمەندەکانیان زۆر کەم کردێتەوە هەندی ڕێکخراو چالاکیە ئەو چالاکیانی کە زۆر گرنگ و زۆر پێویستە لەم سەردەمە بکرێ بەداخەوە جێهێڵراوە یا بە نیوچڵی کراوە یان هەر نەکراوە یان وایلیاتو لە کاتی خۆیان ئیشەکان بە جوانی بە ڕێکوپێکی ناچێ بۆ پێی قەیرانی دارایی سەرجەم کایەکانی ژیانی هاوڵاتیانی گرتووەتەوە و بەشێک لە ڕێکخراوەکانیش ئاماژە بەوە دەکەن کۆکاری سەرەکی کەمبوونەوەی چالاکیەکانیان قەیرانی داراییە ئەمەش وا دەگەێنێت کە ڕێکخراوەکانیش لەژێر سێبەر و کاریگەری حکوومەتەوەن ئەو قەیرانە دارایە تەسیری کرۆتە سەر ڕێکخراوەکان لە کار و چالاکیەکانە ڕەنگ بێ بڵێم 1975 ئێمە چالاکیەکان کەم بۆ تۆ ئێمە هەوڵەدەین نەوەستێ بەکاری کردو سەر چالاکیەکانمان وای کردو کە چالاکیەکانمان سنوردارکەین وای کردو کە بە پەنجە چالاکیەکانمان بژمێرین و ئەم قەیرانە کاریگەری ڕاستەوخۆی هەبوو تەنانەت لەسەر بەشداربووانی چالاکیەکانیشمان بەدڵنیاوە کاریگەری هەبوو ژمارەی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی لە هەرێمی کوردستان زیاد لە 5000 ڕێکخراوە بە بەراورد بە وڵاتێکی زرهێزی وەکو چین کە 6000 ڕێکخراویان هەیە زۆری و بۆری ڕێکخراوەکان و کەمی چالاکی و کاریگەریان لەسەر ڕەوشی هەرێم ڕۆڵ و بوونی ڕێکخراوەکان دەخاتە ژێر پرسیارەوە هەروەک پێشینانیش دەڵێت کە زۆر هات قەواڵە بەتاڵە جوانە جەلیل کەناڵی ڕێگا گەرمیان